لە شەڕی بەدکار پشت بەخوا بەستە، ئەوە مەبەستە مەترسە بەستە. هەرچەند گفت و گۆت بێسەر و پابێ، کەس لێت ناگرێ کە دڵت پابێ. دڵپیس بە ئامشۆ کە دەرئەبەستێ، هیچ دەربەست نییە کە دەرئەبەستێ. بە ئیملای کۆنا سڕ و سەربران، سڕ و سەر هەردوو پێکەوە بڕان. دەستت ببەستێ دەستت ئەبەستی، بڵندی نەکەی ئەکەویە پەستی. لە ئیران جاران نەمام نەمام بوو، ئێستا سەربەرزی نەمام تەمام بوو. لە دوای خودا و دەوڵەمەند گەڕێ، وشک و تەرجووت و ئاشی ئەگەڕێ. هەورە گرماندی ترسنۆک تۆقی، وتم ئۆخەی وا قەرچک هەڵتۆقی. بەتوان زەڵێن دوو مەڵان زۆڵە، خۆ ئەوی زۆڵە خەڵات لە کۆڵە. زستان سەرمای خۆی وەرگەڕایەوە، ڕێویش پیستی خۆی وەرجێڕایەوە. چەسنە ڕێویەک هاتۆتە کایە، ڕێوی قەمچووغە پێستی پڕکایە. توولە ماری وا ڕووی کردە کابە، ماری شێخ عومەر سەجی ئەسحابە.